بەهۆی ڕەحمی خواوەیە کە ئێمە دەتوانین بژین. والله ئەگەر خوا لێمان تووڕە بێ تاقمان نامێنێت. خوای گەورە دەفەرمێ وەلەو یوئاخذ الله الناس بظلمهم ما ترك عليها من دابة. سبحان الله. ئەگەر خوای گەورە خەڵکی بەهۆی تاوانەکان و زوڵمەکانیانەوە بگرێ، ئەوەی کە دەکرێ حتا گیان لەبەرانیش، خوای گەورە دەفەرمێ یەک ڕۆح لەبەر لەسەر زەویا نامێنێت. ئەوەی ئاوە بەسەر زەویا بڕۆ نامێنێ، نە مرۆڤ نە جنۆکە نە ئادەمی زات. ئەوە ڕەحمی خوایە کە ئێمە هەرچی دەکەین یەکسەر تۆڵەمان لێ ناکاتەوە. ئەگینا خوا دەفەرمێ ئەگەر بەهۆی زوڵمەکانەوە بتانگرین، یەک ڕۆح لەبەر و گیان لەبەر لەسەر زەویا نامێنێت، هەمووی دەمرێت، هەمووی خوا تۆڵی لێ دەکاتەوە. کەواتە ئێمە لەژێر ڕەحمی خوا دەین. ئێمەش سنوورێک بۆ خۆمان دابنین، ئاگامان لە خۆمان بێت، لە ڕەحمی خوا بێئومێد نەبین، بەڵام بشترسینەوەی کە خوا عەزابمان بدا. چونکە قەومانێکی زۆر هەبوون خوای گەورە لە ناویانی برد. خوای گەورە سزای سەختی بەسەریانە ڕژاند، چونکە شایستەی سزای خوا بوون. ئێمەش گوناه و تاوانمان زۆرە، با بەردەوام بڵین ئەستەغفیر الله، بەردەوام بڵین خوای ڕەحمان پێ بکە، خوای لێمان خۆش بە، ئەو کاتە دڵنیا بە خوا ڕەحمان پێ دەکە. بۆیە لە ڕەحمی خوا بێئومێد مەبن، بەڵام پشتیشی لێ مەدەنەوە دانیشن بڵین خوا بە ڕەحمە، خوا بە ڕەحمە جەهەنەمیشی داناوە، خوا بە ڕەحمە تووڕەی و غەزەبیشی هەیە، کەواتە خۆت دووچاری عەزابی خوا و غەزەبی خوا مەکە.